سلاوتان لبیوم کاتتان باش بینانی عزیز، خوشحالین به برنامه کی دیکی پرسیارگر لە استودیو جن تیوی دا بینه میوانتان عزیزان خوشویستان. وەک دەزانین کە ئێمە نزیک دەبینەوە لە هەفتەمین ساڵیادی کۆمەڵکوژی گەلی ئێزدی لە شنگال. ئێمە دەزانین کە 6 ساڵ بەر لە ئێستا گەلی ئێزدی بە جینۆسایدێکە دەرباز بوون کە ئەم هێرشە لەلایەن چەتەکانی داعشەوە کرایە سەر گەلی شنگال، کە هەموو لە هەموو چین و توێژەکەی لە ناوخۆی داگر لەم هێرشانەدا بە ژن و پیا و گەنج و پیرەوە. بەداخەوە ئێمە دەزانین لە ئەنجامی ئەم هێرشانەدا بە دەیان کەس یان خۆت بەس بە هەزاران کەس قەتڵ عام کران، بە هەزاران ژن بە دیل گیران. و ئێمە دەزانین کە لە دوای ئەوە لە بازاڕەکانە وەکو بەردە کڕین و فرۆشتنیان پێوە کرا، کە بەداخەوە لە ئێستاشدا لە دوای ئەوەی کە 6 ساڵ تێپەڕ دەبێ بەسەر ئەم جینۆسایدەیە، لە ئێستاشدا زۆرێک لەو ژنانە کە بە دیل گیران هێشتاش هەر لە دەستی چەتەکانی داعشن. ئێمە لەم بەرنامەیەدا دەمانوێت باس لەسەرەوە بکەین کە ئایا لە دوای ئەم 6 ساڵە گەلی ئێزدی چۆن توانیان بەڕاستی خۆیان بەڕێخستن کەن، چۆن توانیان لە خۆیان و لە خاکی خۆیان پارێزگاری بکەن، و هەروەها لەو چوارچێوەیەدا ئەرکی ڕێکخراوەکان لێرەدا چی بوو. بۆ زیاتر گفتوگۆکردن لەسەر ئەم بابەتانە ئەمڕۆ میوانداریمان کردووە لە بەڕێز سۆز عەبدولقادر، سەرۆکی ڕێکخراوی مۆر بۆ بڵاوکردنەوەی فکری ناتوند و تیژی. زۆر بەخێراتن بەڕێز سۆز، سپاس دەکەین. هەروەها تەوار عادل ڕۆژنامەوان، زۆر بەخێراتن بەڕێزیشتن، خوشحالین کە ئەمڕۆ لەگەڵمان بوون. بۆ سەرەتا دەمانەوێت بینە لای بەڕێستان بەڕێز سۆز لە ئەوە دەست پێ بکەین کە ئێستا دەبینین 6 ساڵ تێپەڕ دەبێ بەسەر ئەم جینۆسایدەیە کە لەسەر گەلی کورد، گەلی ئێزدی لە شنگال بەڕێوە چوو. ئێمە دەزانین وەکو باسمان کرد لە ئاکامی ئەم هێرشانەدا بەڕاستی بە دەیان و بە هەزاران بڵێن کەس قەتڵ عام کران، ژنان بە دیل گیران، بۆچی هێرشێکی بەم شێوازە بەڕاستی کرایە سەر گەلی کورد لە شنگال؟ بەڵێ، لە سەرەتاوە ئێمە سەری ڕێزو نەوازش دانین بۆ ئەو کوژراوانە، بۆ ئەو ژنە دیبە دیلگیراوانە، بۆ ئەو هەموو قوربانی کە لەو جینۆسایدەیە کەوتۆتەوانی. و بەڕاستی ئیمساڵ کە 6 ساڵی تەواو کردووە بەرەو حەوتەمین ساڵە ڕۆین، ئەبینین ئەمە کارەساتێکە کە برینێکی قوڵە لە جەسەی میلەتی کووردا، کە تا ئێستا ئەم برینە لە جیاتی ئەوەی سوێکانی و چارەسەر بکرێ ئەبینی هێشتا لە زۆر لایەوانێ هەر چۆڕێ خوێنی لێدێ، بۆچی چونکە هێشتا کۆتایی بە کێشەکان نەهاتووە. ئێمە ئەگەر بگەڕێینەوە بەرامبەر یەزیدیەکان کە ئەم قەتڵ و عامان بەرامبەر کرا، ئەمە جینۆسایدێک بوو لە هەڵاواردنێکی عێرقی بوو، هەڵاواردنێکی ئاینزایی بوو، هەڵاواردنێکی ڕەگەزی بوو. یعنی هەموو شێوازەکانی هەڵاواردنی کە مرۆڤ تا ئێستا لە بەشەریەتا تووشی بۆ ئەمان بەسەر شنگالە جێبەجێ کراون. بڕوای من ئەم ئیبادەکردنی شنگالە دیارە وەکو هەموو لە مێژووە زان خوێندوومانێتەوە کە ئەمە یەکەمین جار نییە کە ئەم کارەساتە بەسەر ئەم گەلە هاتووە، و ئەم کارەساتە وای لێ کردووە کە ئەم گەلە گەلێکی خۆپارێز بێ، گەلێکی زۆر متەمەسک بێ بە ئاینەکەی خۆیەوە، بۆی دائیمەن ویسێتی محافظە لە بوون و لە وجود و لە کیانی خۆی بکە، چی وەکو نەتەوە، چی وەکو ئاین، چی وەکو کەسایەتیەکان، یان بۆ ئەوەی بتوانن ئەمانیش ئیدامە بە هینەکانیان بن، بە ژیانی خۆیان وەکو ئەو سەربەخۆیەتی کە خۆیان هیانە بە شێوەیەک لە شێوەکان بیپارێزن. ئەمە خۆی ڕێگۆڕیشەکەی ئەگەر بگەڕێنەوە بۆ زۆر تا مێژوویەکی دوور، دیارە ئەم منتەقەی ناوچەکەی کەوتۆتە نێوان شەڕی نێوان ئیمپراتۆریەتە گەورەکان. ئەگەر بین زۆر تاریخ بانە زۆر نەچینە دووری تاریخەوە، بەڵام لەگەڵ دروستکردنی جمهوریەتەکانە لەم ناوچەیە لە وڵاتانی ئیقلیمە، شنگال بۆتە شوێنی یعنی بەیەکایان و شوێنی پێگەیشتنی فکر و بۆچوون و ئاین و مەسەبە جیاکانە. ئەمە دائیمەن وای لێ کردووە ئەمانە معارز بن بە بەردەوامی بۆ هێرش، و ئەمان کەوتنەتە ناوچەیەکەوە کە دەور دراون بە 3 حکومەتی دیکتاتۆری، 3 دەوڵەتی دیکتاتۆری کە ئێران و تورکیا و عێراقە. ئەمانە
بتایبەتی کە بەشێکن ئێستا ئەم لە بەرکەوتەکە بەر عێراق کەوتووە لە بەرەوەی عێراق خۆی وڵاتێکی دیکتاتۆری بووە نەهاتووە کێشە دیموکراتیەکان حەلکات چونکە کێشەی شنگار ئەگەر وەکو خۆی و بە واقع سەیرەکەی کێشەیەکی دیموکراتیە چونکە مەسەلەی حوڕێتی ئاینە مەسەلەی مافی نەتەوایەتیە مەسەلەی مافی ژنانە ئەمانە ئەو بنەماکانی دەوڵەتی دیموکراتین بە پێچاوانەوە عێراق دەوڵەتێکی هێندە دیکتاتۆر بووە کە هاتووە لە جیاتی ئەوەی دەستی ئاوەدانی و حەزارەت و پێشکەوتن بگەینێ بەم ناوچانە بە پێچاوانەوە هێناونی لە قەوقەعەکەی خۆیانە لە ناوچەکەی خۆیانە هەرچی شێوە ئەویش بە شێوەیەک لە شێوەکان کە لە ڕێگای مافخواردنیانەوە لە ڕێگای نەهێشتن بە تێکەڵاوبوونی بگەلانی تری عێراق خۆی لێکردوون ئەمان لە جیاتی ئەوەی بتوانن کێشە دیموکراتیەکانی خۆیان حەلکەن بتێکەڵ بە موجتەمەعی مەدەنی ناوچەکە ببن بە پێچاوانەوە چەند گەلی کورد وەکو کوردێک کورد چەند توندوتیژی لەسەر بووە چەند مافی خوراوە ئەمانیش ئەوەنا مەسەڵ ئەمان لەبەرەوەی ئاینزایەکی جیاوازن مەسەب دینێکی جیاوازیان هەیە جارێکی تر ئەمانە بە شێوەیەکی تر بە هەمووعنی هینەکانیان حتا نیان هێشتۆ لە دەورانێکا بوو ئەو تقوسە دینەی خۆیان پەیڕەو بکەن کە ئەمە وای لێکردوون خەڵکی شنگال بگاتە ئەو قەناعەتەی کە خۆیانن بەتەنها پێویستە خۆیان وەکو خۆیان ڕزگارکەن وەکو خۆیان بپارێزن چاوەڕێی دەستی دەرەوە نەکەن هەر بۆی ئەبینیت لە کاتێکیش کە ئەو هێرشانە ئەکرێتە سەریان دیارە ئێمە داعش مێژوویەکی هەیە ئەزانین داعش کە هاتووە بۆ ئیبادەکردنی ناوچەکە بۆ و ئەزانین دەوڵەتی تورکیا کێکە لەو دەوڵەتانەی کە زۆر بە توندی پشتیوانی لە داعش کرد و دیارە تورکیا خۆی مەرامی اقتصادی و سیاسی هەیە بۆ ناوچەکە هەر بۆیە داعش بۆ بەو ئەڵقەیە کە تۆ دائیمەن کە ئیشێکەکەی دائیمەنە بێ هەڵقەیەک بێ سەرەتایەکە بێ دەستی پێوە بگری هەر بۆیە شنگال بوو بەوەی کە ئەو ئەڵقە زەعیفەی کە بتوانن دەستی پێوە بگرن لە ژێر ناوی ئەوەی کە ئاینێکی جیایە لە ژێر ناوی ئەوەی کە قومێتێکی جیایە و حەقی ژیانیان نییە حەقیان نابە خۆیان ئیبادەیان کرد دیارم ئیبادەکردنش ئەو نیە بڵێم تێژێکی گرت بێتەوە یاخود نە بەعکسەوە هەموو ناوچەکەی ئەوانی گرتەوە ئیبادەیەک بوو کە کەمیێنەیە لە مێژووە دیارە هێمە هەمانە بەڵام بەم شێوەیە لەم عەسرا کەمیێنە بوو بەڕاستی بتوانیان یعنی بە شێوەیەک تەفروتونایان کرد لە ناوچەکەی خۆیانە و لە ناو هەموو شانە ئەوەی کە لە هەموو عادەتەن لە هەموو جینۆسایدێکا قوربانی سەرەتای و قوربانی سەرەکیەکەیان دائیمەن ژنە و لە دوای ژنەوە مناڵە هەر بۆی ئەبینی ئەگەر پیاوەکانیان کوشت بێ ئەگەر پیاوەکانیان کرد بێ بە داعش لە ژێر زەبری چەکە بەڵام هێناویانە ژنەکانیان گرتووە وەکو سەبایە وکو چۆن لە سەردەمی خەلافەت و ئینا هەبووە وەکو سەبایە ئەم ژنانیان کردو و گردوانن بە غەنیمە و دەستکەوتی خۆیان و بە مافی خۆیانیان زانیەوە نیکاحیان کەن اختیسابیان کەن هەرچیەکیان لێ بکەن بە مافی خۆیان زانیەوە چونکە ئەمان شەڕکەر بوون غازی بوون بە عەرەبیەکەی و ئەمانیش دەستکەوتەی خوانن یعنی ژن دائیمەن لەم ڕوانگەی داعش ئەوانێ ژن بەشێکە لە دەستکەوتەکان چۆن ماڵ و مەڵک و پارەی دەستەکەوێ ئاوا ژنیش بەشێکە لە دەستکەوتەکان هەر بۆی ئەبینی تا ئێستا بەداخەوە لەگەڵ ئەوەی ئیش زۆر کراوە منە ناڵێم زۆر کراوە بەڵام ئیش کراوە لە ئێستایە من باش نایبینم وەکو ڕێی خۆم تەبعەن چونکە ئەو ئیشانەی کە کراوە بۆ شنگال زۆر کەمن لە چاو ئەو جینۆساید و لە چاو ئەو برینەی کە بۆتە جەستەی ملەتەکەمان یعنی ئەگەر ئێمە تۆزێک خوێندنەوەیکی واقعی بۆ بکەین خوێندنەوەیکی بە چاوێکی ئینسانانەوە سەیری کرد بۆ نمونە من خۆم بە ناو شنگالم نەبینی و بەس لە ڕێگای تیڤیەکان و لە ڕێگای سۆشیاڵ میدیاوانێ ئەیبینین بەڕاستی لەوە ناچێت هیچی بۆ کرابێ هەر ئەو وێرانەی کە چۆن داعش بەجێ هێشتەوە بە هەماشێوە خەڵقی شنگال زۆربەیان تا ئێستا لە کەمپەکانە ئەژین مناڵیان مەحرومە لە خوێندن کچیان مەحرومە لە زەواجێکی شەرعی بە دڵخوازی خۆی مەسەلەن تا ئێستا یعنی تر وەکو ئاوارەیەک بە تایبەتی لە مۆزعی کۆرۆنایەکە کەمپەکانیان وەزعێکی زۆر ناخۆشی تیا بوو ئەمە لەسەر ئاسی ناخۆوە لەسەر ئاسی نێودەوڵەتیش تەنها ئەگەر شتێک کرابێ بۆ نادیا مورادو وەکو لەوانێ من ڕای تایبەتی خۆم هەبێ لەسەر ئەو مەسەلەیە بەڵام یعنی ئەوەی کە کراوە ئەوە بۆ زۆری بۆ داعش نەبووە زۆری بۆ حملەی میدیایی بووە زۆری بۆ ئەوە بووە کە مەوزوعەکە لە جیاتی ئەوەی خزمەتیان بکەن چ بەڕاستی ئێڵم چ حکوومەتی هەرێم چ حکوومەتی بەغا
خوي لبر برسياتي برام بر بم بشلة أم حاولات يعني شو قال بتقول أما كرد بعربي داعش به هين عفو كرد بعربي شنغال به مسيحي به أما أنا بشكل لها حاولات يا ملاتا سبحان الله خوش زي بوزياتر باس كردنو قلبنا ولا موضوع تاني ولا برستان برز توار پیما خوش کنیرینی با رزیشتان بگرین لمباری وکا بوچی هرشکی براسی با شیوازه یکرا لسر شنگال لحال کوکو سوسخانش باسی لیکر که او نوچانه نوچه یکا که یعنی او زورگ لبیرو باور یکان لویده جگه دگرن بوچی هرشکی با شیوازه کرا لسر تا من سلای خون با شنگال و با شنگال یکان نیرم دیارا هرشی داعش با او نوچه درش کراوی او هرشی که با روش آوی کردستان کراو آمان جی هرشه کانیش اوه که لناو بردنی کرده لناو بردنی او شارستانه که لناو چکه یعنی اما بگرینو با میجو به هزاران سال پیش استا کمالگا جیان لم نوچانه و دروز با با تایبتیش که کرد با خوانی ام نوچه اتوانین بلین با خوانی ام نوچه و با نتوه اکی دیرینی ام نو دابنین لم نوچه ابون آمان جی داعش که پالپشتی او ترکیه دولتی ترکیه او پالپشتی که تواوی داعش اکات آمان جیان لناو بردنی او حقیقته آمان جیان او لناو بردنی او شهرستانیتی که لم نوچه هیا دیارا وکو اما وکو آینیش سیر بکن آینی یزیدی آینی کی زور کنه که چنها بنماو بنماو پیروی اساسی هی که لدروز بونی جیانو اوان لناوچه که دا هبونو وکو رسنایتیگ لو ناوچه یا بونیان هی اما جگه این دا عشیج لو ناوچه یا لناو بردنی او کمال کجی ویسرا لدوی روش آوی کردستان و شنگالیش لناو ببینیش بن بلام او لو کاتی که هر شکا اکرا گرچه و راستی که خالکی شنگال اتر هیچ شعر سری که انما به پشتیوان مانو او هزانی که رناو چکیا هبون هم لا هزی امنی حکومتی هرمی کردستان که لناو چکیا بررسمی هبون هم اوکو عراقش هز امنی کانی که لو ناو چیا هبون لکاتی هر شکانی داعشا زور لمیدیا کانو بررسمی خو اما بینی من اوان ناو چکانی ان چول کرد اوان گلی شنگالیان بطنیا و به پشت هشتوا اما بو هوی اوی که شنگالی کان رو لا چیاب کن چیا با پشتی خواهن بزنن اوش راستی اگه که همیشه چیا پشتیوانی کردکان بو همیشه چیا پشتیوانی مروفی ظلم لیکراو بو رزگار کرنی خواهن چونه تا چیا کانو بلام من بخوم سالی گلا سالی رابردو لا شنگالا لا سالی لو سالی عادی قتلو عامی شنگال هرش کنسر شنگالا ماوی چن روژا گلیو ما مو که من قسم نگلا کردن اوان یانود ایم باوری تاومن بو هزانه هبوا که لو نهوچه یا پارزگاری ایم یان اکر بلام لکاتی هرش کی داعشا اوانش راین کر اوانش ایم یان بجهش بویا تنانت قصه ای کی خوانه بو الی اگر تو لتاریکیا لقل ما نبی من لروناکیا ریخوم ادوزموا اما جوتان بویا که سالی بلیستا سردانی شنگال تانکرو ماوی گلوی مانو و دانستان دان هب ولا قل جنانا جنجانا حذا كان هندك لسر جياني أبي باس بكن كل دواي أو جينو سايدا براسي وس شون بو جيان لوي شون بو شون بري ودتشو بلا حفتا و سه فرمان بسر شنگال یکان هاتوا دیارا اما وایلا آینی یزیدی کردوا که تا راده یک داخره و بن بناو با کوملگی چوار دوری خوان لناو خوانا هنک قطیس ماون بلام او هیرشانی داعش با او نوچه اوی او خسرو که داعش تنها با یزید یکان نیا بلکو اما لو ناو شیعکانش من ابینی مسیحیش من ابینی واتا هم آینی مسیحی ها بو هم آینی مسلمان ناو چکه ها بو بیجی آوازی اوان هرش یعنی اکده سر خلقه که لدوای او هرشی شو دیاره که من او بلیم او کسی که رزگار کری یزید یکان بو که رزگار کری هاولات یعنی شنگال بو لرش آوی کدوسان و یپگا و یپجا هاتنا او ناو چیم بویا
او فكري ك لو ناوچي اوابو لدوي راكدني شنگالي كان بو چيا كان هيزك درابه کوملگا هيزك درابه خلقي شنگال كا بيويسته خويان پارزگاري له خويان بكن خويان او كسبن كا خاكگي خويان بپارزن هیچ کس يك پشتي اوان ني بلکو پاراسني كي جوهري لنا خويان اوا كراو لا كاتي هرشكه با پول گنجاني او خاكا با پول جنان اگرانه او پارزگاریان لا خاکی خویان اکر هتا آوا کردنی یه بشکا هزکی پارسنی جوهری بو پارزگاری کردن لشنگل او لو ناوچه لروی سربازی شو لروی رخصنی شو تا راده من دوی 5 سال که شنگلم بینی تا راده او هوشیاری لناو گلا هیا که خویان پارزگاری لخویان بکن او هوشیاری هیا که کس پشتی اوانیا خویانن که پیسه که پارزگاری لخویان بکن بله برز سوز وکو برز تواریش اما جی پیا یعنی بلوی که چتکانی داعش هیرش کنه سر شنگال هم هزی بلین پدکه هبو هم بلین هزی ایراق لوی بو بو پارسنی او ناوچانه بلام لدوی اوی که او هیرشانه کرا او ناوچانه چول کران و لاستاج دا اما ابینین که هر هیرشک دکریت سر شنگال و ناوچانه با هیرش لسر خاکی هریم یا خود خاکی کردستان نبیندره و لهمان کاتیشا ایو باستان لسر و کر که اما دزانین که با دیان و با هزاران بنمالی ازدی لبلین لشارکانی هریم کردستان ناو کمپکانا بجی بونه لاستاج دیان همه براسی بگرین و سر مالو حالی خویان بگرین و سر او شونه کله تیدا لدایک بون بلام رگریان لی دکری ببروای ایو بوچی رگریه دکری بوچی نهیل نو بکب گرن و سر مالو حالی خویان بله خوی خاله که ایبه ایما لشنگال لعید من نچد پرسی شنگال قضیه شنگال قضیه که رهندی سیاسی و اقتصادی ها یعنی ایما نبی حروا بساده سیری که نو بزنین ایما خوی دیاره همو جینوساید یک بنمای خوی هست. ام جینوساید امانش به دنیای او بنمای خوی هست. با چون که ایم سیر که لناو چکا که برای زیاد اما جی پیا این زکانی تیر تیا به تایبتی جماری که زور مسیحی تیا امانش دیاره ایباده کران تفروتو نکران بس بده شوازی امانیان پیر نکران ببروای من اما رهنده سیاسی که اگراتو با موقع جغرافی يعني جيوبوليتيكي شنغال خوي جيوبوليتيكي شنغال اكويتا خالي بيجيشتني هلال شيعي وهلال سني لمنطقه كا اويك ام تركيا بيج روايتك لم لا شو ايران بيج روايتك اما ويلي كردو هر دولا بو مصالحي خوين دس بيش خريب كن كام ينزوتر سيطرة أكام بسر أو خطة استراتيجية أما خوي زور يعني زور جرينجل لما سليش انقالة أم خالل يقدانوي لسر بكري بوشي چونك تركيا ديارة تركيا دجي همو كيانيكي كردية دجي همو سر بخوية دجي همو ريخسنيكا إتر چقاري بي مدني بي دجي حتى همو كيانيكي كردية أقر لسر أسي تاكيش بي أما للايكو أم خالة زور مهمة للايكي تريشو إيرانيش لبر حكمي أوي أو سوريا لو كاتا مطلبي بو نك باكوريا عراق بابلين أقر تواز لما كردوسانا كردوسانش بيني او كاتا او ايران هن سوريا مطلبي بو خالي برينوي ايران بو سوريا شنغال زور دوري هبو تايا ابو عدا بيبسي بو بو كا او رجاء تخد بيبو او بتواني بهاوسي خوي دسي بناو شكا بقى اضافة او شوكو مسابي كيشي عد جايتي هم مسابي سنية كرد جايتي قومي ملتي كردي شكر كواتبو او او خالبو که ایتوانی استفاده که لیبه اگر بعلنیش نهاد بیتنه و بین جن بلام دائما لجرو لرای حزب کرده که انو کاری کردو لسر اوی که او منطقه ها اگر بشوی که عشقراش لدستی خوانه بی بلام منطقه به لروی او تیاره و او احزابانی تیاتی خاضع بی بخوی اما للاک بنس به ترکیش و ترکیش راس ادعاء ولايتي مصلكة داوي ولايتي مصلكة بلام ليرة تركيا بحكم اوي PKK بارتي كريكاراني كروسان دقل امانا باش يعني بدرفتي كي زاني بحلي كي قوستوا كبلي بو اوي اي من اتشم من دخالتي شنغال ناكم
بلام داعش دخالت يك داعش هزك أشي بلام إما هم ما نزين داعش كبشتي وانهتي خو داعش لخوي ودروز نبوه داعش فعلا داعش يكلو أمان جاني كهيبوا للان هزك سني كان عالمي شو بشتي واني لكراوا بو بو كياني كردي لنا وبري براسي يعني خوي اگر بقرينا بو تاريخي بهاري عربي لسوريا لا اول هني كي خباتي كي مدني بو دو او خبات مدنيه تحويل بو بو خباتي كي عسكري او كسي كي خوي قرت وسر بهيج ولات يجنبو چونك سيرك التيارات كان يتري ناو سوريا بشتيان بس بسعودي وبم ولاتان وامان بلام كرد لنا يعني لبري اوي خاضع ببو هجلانك لبري او دسكوت كان بعكس سوا شرشي كرد للرجاوة بروزي كرد برز بوا جي جي دسي ديار بو بو بخباتك لنا للاين عالمه ولا يعني دنو باسي لسر اكرا بو بحديثي روجانا وكو قصيك هي نازم عليك قضية كردي بهوي رجاوي كروسانو لهنا كان درتشو لا جادو كولان كان ولا شاخ كان كروسان درجو شو برو كولان تسك كان سياسة العالمة أو كقرار سياسي ليدي لبرو أمانة هم خطورة ببصر يعني كوات داعش هنا داعش بو أويك بتوانت لبري أوان بوكالة بتوانة أم خزي كردية لبربري أمانة هم يواي ليكر ديارة أبي هم وشتكيش بشتيوانة كنا خطها به چکه چن تو هزت هبه ولی درو بیه نی هنده پشتیوانه نخو دورینیه دیاره پشتیوانه نخو شبو چون که ما هم بداخو ازانید والله تا اقلیم کان ایران و ترکیه تا چه از تک دورین هی لسر کردوسانی باشور و لسر قراراتی سیاسی کانین هر بوی بینید فعلا توانین بناوی بنای نهضی کردی و بنای شورشی کردی و بنای لیدان لپارتی کریکارانی کردوسان ها زور با آسانی بين ناو كروسان وش بيني تا استا وضعكش لو باشترني رجانا قصفة كريت وأو قصفة تا استا خوي ناك كز خوي ناكا بخاوني براسي نكر كرد هريمي كروسان عراقش خوي ناكا بخاوني يعني دولتي كتو هجوم كي تسر سنورة كاني وسر شارة كاني بإدانيك بسر كونيك بدان إدانة كردنك أو موقفني كوريني كواتل لزنا وخوشا جاري كدر زمينة سازي كراوة كأم موضوعة بمشي ويبك راس تأسى داعش لنا وشوه ياخد ناتوان بلين لصاصة بلام داعش توان راد در كري لمنا وشانيا بلام بدا خوصيرك استاش عين الزمني داعش وايا هيش تيك نكراو بوشنغال من او برزة بيني ويتي من نم بيني وبلام هر ويرانكي جارانا هر او واقعيك بتايبتيش استبو بشويني صراعي قورتر يعني استل بري او چاره سري بكري او کو كشي كي ديموکراتي كون لنا نو چكاب بالعكس بو بملبندي صراع سياسي كه هر کس بو مبستي خو هر کس هر حزب او هر طاقم او هر لانك بو مصالح كاني خو بو برجون دي كاني خو بالعكس شنقال بكار هينت بلم من بيم خوش يعني اگر لادش منازن بتاريخ كي تشبوك محاولي راغاني كانتوني كان كرلويك اما صراعك قلت بقوة تركر أما الدجاياتي ناو تشكا بوشان قال زياتر بو بوشي چونك أوان ما بس يعني همو كياني كي كردي لناو بچه بلام كياني كردي بتواني لناو جرغي أو شوان استراتيجية لنقطة التقاء أو همو ولاته بتواني كانتونيك أو بتواني خوي دفاع لخوي بتواني خوي بخاوني ناو تشي خوي بزانيت دياري اما جاري كيتر خطري كي قورتري دروس كردو السبب يعني من براي من يكيك لوشتاني كا نانوي اهتمامي بيبن بو اوي ام ناوشي برو بوجانو برو مدنية نروا بعكسو هر بم شيو داخراو بمينيتو بم شيو بمينيتو بو اوي سيطرة كردن بسريع آسان تربية هر بو بيني تاوان شاني خوان خالي كانو لو بر برسياريتي ميجوي كاكريت السريع برز توار برزان باستان لوكر كا يعني بو باراستني او ناوچانا گنجان حتى اما بيني من لهندق لراقه ياندنا كانا كبالاو كراو دايكاني تمن 50 سال و 60 سال چكيان حل کرد بو باراستني خويا بو باراستني خاكو منالي خويا براستي
لئستادا اوی که پیکندرا و او هزانه که پیکندرا بو پرستنی او نوچانم للاین دایکان و براستی للاین جنان و چنده پشتیوانی رولکان یانکن بو پرستنی او نوچانم من اوی که بینیم لناو هزکانا زورترین جن جی خویان اگرین لناو هزانه او پارزگاری اکن لخاک که خویان دیارا لکاتی هر هرشک بو هر نوچیک قربانی یکم جنانن اوی که للان او هزی که هرشک رو ابرید جنه اوی دست دریجی اکریت سر هر جنانن یعنی اوان او راستی انزانی که جنان ایتر پیویستا خویان پارزگاری لخویان بکن تناند اوان پشتیوانی یعنی پشتی خویان با پیاوکانی شان نبست بلکو اینود ایم خومن دا ریزکانی خومن های که گرین دایگ رولی زور زوری ها بود چکا او راستی ازاین که دایگ پروردکری کومالگی و لکاته که او کومال راستی بزاند بناو کومالگیش ها بلاوی اکاته و ایم خسمان اگل دایگ کانا اکر اوان خویان بو خویان انجومنی خویان آوا کرد و که کار لسر کشا تایبتکانی خویان اکن جنانی گنج لناو هزا چکداری کانی هنا جگا اگرن لناو یه بشه جگا اگرن اوان الان اما پیشتر زور عیب بو که بچین دره و لکاته که اما هنگ لیرو لوه اوان من ابیس کاته میوانی اچیت میوانی مالی که یزیدیه و تنها توانی لگل پیاوکانی هنا دانشی جنکانی هن خوارنکا هنن لناو درگا که دای انن بلام لدوای او گورانکاری که لدوای او هرشانی که لوه کرا او فکری که لوی بنیاد نرا فکری ازادی جن بو جن توانی خوی تیاه بدوزه تا و ایتر لچوارچوی مالکانی خوی انا لچوارچوی عیبه لچوارچوی هنگ بابتی که جن با شرف دا بنرید لناو اوانه درچون اوان خوی ان لدجی دا عشقان شر یعنی کر حتا دا عشقان لوا ترسن که بدستی جنگ بکو جن لبروی ناس نبهشت و یعنی بو بیرو باری که خوی ان هیانا اوان جهاد دیگن بوی بچنه بهشت بلام کاتێک بەدەستی ژنێک ئەکوژێن ناتوانن ئەو خواستەی کە خۆیان هەیانە بۆ چوونە بە هەشت پێکی بهێنن بۆیە ئاواکردنی ئەنجومەنەکان ئێمە چووینە ناوچەی سەردەشت لەوێ ئەنجومەنی ژنان هەبوو پێی ئەوترا ماڵی ژنان یعنی خۆیان ماڵی ژنیان لە ئەو ئەنجومەنی خۆیان هەیە بوو چەنەها دیوان هەیە کە ژن دایکەکان بە تایبەت بە ماڵیانە بە حەفتانە کۆبوونەوەی خۆیانە کرد و تایبەت لەسەر کێشەکانی ژنان لە ناوچەکەیە دیارەکە شەڕێک هەبێ لەگەڵ ئەوەیش کێشەی ژنان هەر بەردەوامی هەیە یعنی لە هەر بارودۆخێکە کێشەی ژن هەیە بەڵام ئەوان خۆیان بۆ خۆیان پارێزگاریان لە خۆیان ئەکر خۆیان بۆ خۆیان هێزیان ئەدایە خۆیان ئیرادەیەکی ئیرادەیان لەناو خۆیانە دروستە گرو پاڵپشتی یەکتریان ئەکرد تەنانەت لەناو یەزیدیەکانە بۆ ئەوەی بەردەوامی بە بنەچەی خۆیان بن کوڕەکانیان ئەپارێزن یعنی من قسم لەگەڵێکی لەو کچانە کرد کە دواتر بوو بە ڕاگەیاندکار و لەناو ڕاگەیاندنا کاری ئەکرد ئەیوت لەو ڕۆژەی کە ئێمە داعش هێرشی کردە سەرمان ڕامان کرد لە ناوچەیەکە نیشتەجێ بووین و گلۆپ و هەموو شتێکمان کوژاندەوە بۆی داعش نەزانێ ئێمە لەویایین وتی شەو خەوتین لەگەڵ ماڵی یەکێک خوشکەکەیە لەگەڵ ماڵی خوشکەکەیە هەبوو کە خوشکەکەی دوو کچ و کوڕێکی هەبوو وتی کە بەیانی هەستام خوشکەکەم و هاوسەرەکەی و کوڕەکەیان بردەبوو من لەگەڵ دوو کچا مابوومەوە لە ئەو ماڵەیە وتیە تا منیش خۆم ڕزگار کرد لە دوای ئەوەشەوە چەند جاری تر گەشتە بوونە دەستی داعش و خۆیان ڕزگار کردبوو تا لە دوایە هەر یەکەو لە کەم پێکا بوون یعنی ئەو ئەقڵیەتەی پیاو سالاری کە لە ناوچەکەیشا هەبوو ئەویش دووبارە قورسێکی تر بوو بۆ دۆخی ژنان بەڵام ئەوان ئەوەیشیان تێکشکاند و بە هێز و ئیرادەیەکی کە خۆیان هەبوو کە ئەم ئەقڵیەتە یانخود ئەو لەمپەرانەی کە هەبووە لە بەرامبەردا بەرامبەری ژنانە چۆن توانیان تێپەڕێنن چۆن چاو لە ئازادی دەکەن بەڕاستی دیدیان بۆ ئازادی چییە یعنی فکری ئازادی کە لەو ناوەیە ئاوا کرا لە ئازادبوونی ژن ئازادبوونی کۆمەڵگە یعنی ئەوە لەسەر ئەو ئەساسە ئەوان خۆیان بەڕێخستن ئەکەن دیارە دایکان لە ڕووی پەروەردەوە لە ڕووی ژنان لە ناو پەروەردەکانە جەگی خۆیان ئەگرن بەردەوام پەرە بەخوانێن ڕاستە ئێمە چینە ناو شارەکە و بە تایبەت شوێنێکی مێژوویی هەیە پێوترە سوقی سەر و ئەوێ وەکو جێیەکی زۆر زۆر کۆنی ناو شنگالە
كتيايا همو بيكوجيانك لناوچكيا هبو يزيدي كانوا مسيحي كانوا مسلمان كان بيكو لقركيا ارجان لا بازاركيا او يعني جيانيان اكر بلام همر هر همو لناو برا يعني او انا ما بو بويا بو اوا كدني او بووي اوان بتوانن خوين بيك بهن نوا هولي رخصن كدني خوانين قرشي ديا شاركا اشتا ويرانيا بلام ناو خوي خوين رخصن كدني كومالغا كاكا زوزور اساسا بريتو چنك بناي جوانا هبه چنك بناي اواكرا و هبه هتا كومالغي كي رخصتو تا فكرك لناو تو يعني بي ناتواني او بناي بارز غاري لتو بكات بلام اوان الان اگر اما پیشتر ام هوشياري استا ام ارادي استا من هبوايا جنان خوان ام قصيانا كريانا اگر اما پیشتر او إرادة و آزادي و تيغشني استمان هبوايا هيچ كاتيغ نمان اهشتو فرماني حفتا و سيهم بسر ايمه انا احاد بويا استبو شنگال اتوانين بنمونة ور بگرين هم بو شاركنوي كومالغا هم بووي كيتر جيه كيتر سرباري ململاني سياسي بي سرباري ململاني آبوري بيان هلكوتي او شوينه بي بيستاكا او هوشياري بلاو بكرتو كباجاري كيتر كارساتي شنگال بسر هيچ جنه كيترو هيچ ناو چيه كانيت من خوش دواتر باس لسره وکنی ولا گلو جنانی که بلن رزگار بونه لده سی داعش چاپه کوتن تان بو حزکن هندک لسره و مجارش قسمان بو که برز سوز لیستا دبینین که براستی هیرشانه بلن روزانه بر دوامه یعنی گرچی مثلا استا دوینی شنگال بو بلین لروج آوای کردستان به همان شیوه استاد بینین یعنی اوی که لروج آوای کردستان لین چه تکانی بلین اردوغان و لسر عفرین لسر جنانی عفرین کرا براستی همان شیوه یعنی تو اگر لیک دانو بکی همان هیرشک لسر جنان لشنگال کرا چند مترسی اوه هیه استا بینین که يعني دا غير كريه كيش للايان دولتي تركيا و لباشوري كردستان با أشكرا و رون أبين دريت و روجانا أم دا غير كريهش قلتر أبيت و شوازكاني جياواستر أبيت چند مترسي أوا هيا كا أو هيرشي لسر شنغال كرا أو هيرشي لسر بلين عفرين و نوچكاني روج آوا كرا بلين لسر باشوري كردستان لسر لشاركاني باشوري كردستان أبارغي و بچه والله حزك من سر قصي بالرز يعني أما زب خالق بمكوتو يادم طبعا نملا كونوي كي رخرا وكان أبوني كي كلو ديار دجواناني كبينيم رخرا بك قصي كرت ديار أبي ما نت من بعربي قصي كده مرونة وقصة يعني دواي كخوي ناسان وتيما أور رخرا وين كلداعش لدواي داعش هو لمنطقة شنغال خمان دروس كردوا كمالك جنين دوانیان لبی بودنی که کانوی لیادن به نوی سوزان بو هاتن قسان لسر وضعی خوان کرجنانی شنگال و استا لدوای ام کارساتی که بسر یعن هاتو چون گشتون تا چه استیک لهو شیاری و ام رای که لو ارکانی که او ریخ راو کرد بوی سرشانی خوی کرد بوی با ارکی خوی او بو که او جنانه که رزگاره بنده دستی داعش چون که لبوت یعنی ما نتوانیم کار بکن با رزگار بون یعنی چون که ده سالاتی رخ راوی که داری کرا بلام او جنانه که رزگار بون لدستی داعش ایما دیسانه و رای نهینی نو کاریان لسرکین بوی بگرنو نو کملگا یعنی اما ایک بلو خالانه که براستی جگه باس و سرنجا ابه باسی لسر بکره چون که ما خوی کاتی که تو دیارده اک ابینید دیارده کی جوان ابینی براسی ابه باس کردن لسری ارکه با اوی بتوان ره اوانی تریش چایوی لیب کن بو هندن براسی پیویسته یعنی مونانه باس بکره بله اگه باسی اوی کر که چون نو کمپکان گراون چون لگلش نکان ایشان کردو و خاله کی تریش اما من دیاره بشه کی خوم ایشه کی پسو کم لسر کردو دوای او جنانه که لان داعشو بسبایی گیراون کبراون و کرین و فروشنیان بکراون کاته که اهنران و نوخانواده کانی خواهد لگل رزمه بجوری که لسوکاتی سیریا نکردن سرطا قبول یا نکردن بلا هم لدوای اوی که خواهن وشیار بون و کاریان لسکراون توانه هن خواهن لچن رخراوی که دسته که تاقمه که رکخن یشنا او قناعتی که ام فکره لای خوان بصرنو دیاره امش هنگاوی که زور گوری چکو اوان کوملگایی که داخرابون امش جاری که تر دلیل بو اوی که ام کوملگایی راست داعش جینوسایدی کردون بلام بر همی جینوسایده که کرانوی ام
هینا بۆکرانەوەی ئەم بەشە بۆ لە میلەتی کورد ئەمە خۆی بۆ خۆی خاڵێکی پرشنگاری یعنی ئێمە دائما ڕاستە ساتەکان باسەکەین خەمەکان باسەکەین بەڵام لە پاڵیشە ئەبێ خاڵە پرشنگارەکانیشی باسکەین بۆ ئەوەی بەرەو پێشەوە زیاتر و زیاتر بچێ بەڵام ئەوەی کە ئێستا من حەزەکەم لەم بەرنامەیە ئاماژەی پێبم ئەویش کێشەی یاسایی ئەو ژنانەیە کە نازنەوانەی بەڕێزیان ئەو کێشەی ڕووبەڕوو بێتەوە کێشەی ئەو ژنانەیە کە مناڵیان هەیە لە داعش ئەوێ نەتیجێ ئەو ئیختیساب و نەتیجێ هەتایتر خۆ ئەگەر ژنیشیان بوو بێدن هەر ئیختیساب بووە نەتیجێ ئەو ئیختیساب و لاقەکردنە لەلایەن پیاوانی داعشەوانێ کۆمەڵێ مناڵ کەوتۆتەوە ئەم مناڵانە نەسەبیان هەویان دیار نییە ئێستا دیارە بە هەنێک لە ڕێکخراوەکانی باشووری کوردستان ڕێکخراوێک هەیە ئیش لەسەر ئەوە ئەکا داخڵی بهێن بووە داخلی بڕیاری 1325 بووە کە بتوانێت ئیش لەسەر ئەوە بکات بەڵام دیارە ئەویش ئیشەکانیان زۆر یاساییە ئەوە حکوومەتی عێراق مەفروزە ئەو چونکە ئەو ڕەگەزنامە ئایات بە حتا بە ئێمەش کە کوردین کەواتە ئەب مەفروزە ئەو ئەوان بێنە پای ئەو مەسەلەی کە دیارە تا ئێستا ئەو ئیشەی کە کراوە زۆر کەمە بەڵام ئیشێکی سەرەتایی هەیە گەڕێمە و سەر پرسیارەکانی بەڕێزت ئێمە ئەگەر بەعلمیانە سەیری بابەتەکە بکەین ئەگەر ئێمە ڕۆژانە هێرشکاریمان لەسرە ڕۆژانە دەستگوێ لە میدیاکان ئەگرین کە تورکیا قەسفی شوێنەکانەکە من تەقریرێکم خوێنەوە ئەڵێ چل بنکەی تورکی هەیە لە باشووری کوردستان تا چەند ڕاستە نازانم بەس تەقریرێک بوو خوێندوومەتەوە بەڵام تەسەورەکەم ئەگەر چلیش نەبێ ژمارەیەکی زۆر بێ چکە لە زۆر شوێنە هەیە مەسانن ئەخیر جاراکە ئێمە لە تەلەڤیزیۆنەکان بینیمان ئەو تەقینەوەی کە لە شیلات زێر ڕوویا لە بەرامبەر ئەو قەسفانەی کە تورکیا ئەیکا بەرامبەر بە باشووری کوردستان ئەمانە خۆی بۆ خۆی ئەمانە ئەگەر نەژگەیش بێت ئاسی جینۆساید کردن بەڵام ئەمە داگیرکاریە ئەیکا مە ئەیوێت ئەو هەدەفە ئیقتیسادی کە خۆی هەیەتی لە باشووری کوردستانە ئەیوێت ئەو هەدەفە بەدەست بێنێ ئەویش لە سەرتا و مەسلەی نەوتە و دواتریش مەسلەی ئەو تیجارەتە گەورەی کە لەگەڵ باشووری کوردستان هەیەتی ساڵانە نزیکی 7 ملیارد دلار ئەو تیجارەتی هەیە لە باشووری کوردستانە دەست لەو تیجارەت هەڵناگرێ ئەیوێت بە زەبری هێز خۆی فەرز کات بۆ ئەوەی پەرژەوەندی ئابوریەکانی بێت ئەنجا ئەم ئێستا بۆ باشووری کوردستان خاڵێکی گرتووە بەدەستیەوە ئەڵێ من هێنەکەم باشووری کوردستان هەمووی مەقەڕات و هەمووی شوێنی حزبی کرێکارانی کوردستانی تیایە من بۆ ئەوانیم بەڵام ئێمە با پرسیارێ لە خۆمان بکەین ئەی لیبیا ئەوانی لێن ڕۆژانە هێرش دەکاتە سەر لیبیا بەعکسەوە ناوخۆی لیبیای تێکگاوە دیفاع لە حکوومە دەکات دژیت بەرەکەی تر لە لیبیا ئەگەر ئێمە ئەبێ ئەو پرسیارە لە خۆمان بکەین ئەمە لە میدیاکانە بە قەناعەتی منە بێ زەق کرێتەوە بەتایبەتی لەو میدیا معارەزەکانە کە ئەمانە ئەگەر تورکیا توم مەتامحی خۆی نەبێت و بەرژەوەندی خۆی نەبێت لە سەرەتاوە نەیەوێت لە کیانی کوردی بە چونکە زانێ خەتەرە بۆ سەر منتەقەکەی خۆی ئەی باشە ئەی لە لیبیا بۆی کە خۆ لیبیا کوردی هەر لێ نییە کەواتە ئەوەی کە هاندەری تورکیایە ئەزمەی ناوخۆی تورکیا تورکیاسە خۆی دەرگیری قەیرانێکی زۆر گەورە بووە لەلایەک بەم شەڕ و هێرشانە قەیرانەکەی ئەکاتە دەرەوەی وڵاتانی تر هەر بە دەلیلی ئەوەی ئەوە ئەگەر بە زمانی خۆیان باسیکەین ئەوە عێراقە ئەوە سووریایە ئەوە لیبیایە بەڵام بچێ بە نسبەت ئێمەی کوردەوە دیارە ئێمە ئەوە نزاعێکی مێژوویمان هەیە لەگەڵ تورکیا و تورکیا لە تەریخەوە لەو کاتی هەتا من لە زمانی عوسمانیەکان خۆشیان و قەناعەتم وایە هەر دژی ئیمارەتە کوردیەکان بوون و ئیمارەتە کوردیەکانیان سەرکونە کرد و سەرکوتیان کردوون دوای ئەوە ژەوتی دەوڵەتی تورکیا دروست بووە یەکێک لە ئەرکەکانی کە کردوێتی بەرنامەی کاری خۆی ئیبادەکردنی کوردە بەڵام لە با بڵێن نەتیجەی کرانەوەی عالم نەتیجەی تەتەوری موجتەماعاتی بەشەری لە دوای شەڕی کەنداوانە بە ئامهینەکان ڕەوتی مێژوو بە پێچوانی ئارۆزۆکانی تورکیا و دەوڵەتی تورکی و ئەردۆغانەکانەوە ڕۆی بە عەکسەوە لە جیاتی ئەوەی زیاتر هێن بکرێت
كياني كردي ونتوي كرد لبري أو يكبشو كريتوا بعكسه وشو سر آسي جهاني ولا يعني بوبا بشك كاريجري هي إتر أجر زور بهان كم بلا شو أنا كانوا كاريجري هي اللي سر سياستي دو نيو دولتي هربوا تركيا استحار بوبا يعني إتر جارك بلا ما أو يكلا برد سياتي بشكي لا ناو حدودي تركيا أو بشويكي همو مان شاو مان ليتي أو قيومة هنا كاني هل بجارني سرق شارواني كان أم همو مصرفيت ياكر دو أي لا يانو قيومة كاني داني يعني كأما قورترين انتهاك بو ديمقراطية بلد نهشني ديمقراطية أنجا بالنسبة حريمي كروسان أو تالوتي كاني كردي بو بأنواع بهيرش كردن باتفاقاتي سياسي بلاو كردن ويميتي تور بهموي أبي أمكانة بلاني كمو أجر لنا بشي نبالقي كاو خاون برياري خوي نبي مثلا أو تالي ورج أو أي كروساني بو قطبو تجاري كيتر أويش طموحا كانوا أمان جاكاني تركيا السواي اللي هاتوا يشتو قناعتي كأبي همو داجيركا إتر أم داجيركا هريا بشريكا باتفاقيا ديكا بفروشتني بشكل مصالح كاني خوي أكا بهرشي شوي بقل شوي كاني تر كارل سر أو كاكا من توي كر لنا وشكا بصريتوا برز توار يو باسان لو كركا يبا زوري لو جنانك رزقاري دا سيدا حشبون تاوبي كوتن لان لقل كردبو لبواري هستي دا براستي للبواري بلين اويك او تأثيراتي او جينو سايتا اويك با حتى بكوي لكران اوانا چند تأثيري هبو لسريان چون باسيان لو اكرد اگر بتواني هندك لسرو بابتا باسمان بوكي بله لا کاتی هر شکی داعش لکات بشه کی زور زوری خلق دیاره لعنت داعش و کمال کشکران به هزاران کس کمال کشکران با هزاران کس آواره بون اگر من وکو آماری کی دقیق ک لکات عجیره به ل 3,800 جن لعنت داعش و فرندران و بران ل کران بکنی زبو جردسی خویان دست رژیان کرده سر زور بیان لگم نالا کانی آنها کجران هنی که لناو بازار کانی سوریا افروشان لبرانبر برک پاره بلام لبردوامی پروسی آزاد کنواهی شنگالو به آو شر شوری که لوناو چه آهبو رژی کی زوریش ل جنان گرین رانو یعنی من آماده بودش کم نکتن هاجن برا ولکو منالیشو پیوانیش با زور زور نزدیکی 2000 و 2500 پیش آوانش فرین رانو بران بلام رج زور که بر جنان کوتوش که ابران با پیوانی داعش لان خوان این هش نانه زورک با برک پارا اهن رانو لکاتی پروسه آزاد کنن شنگار حتی استاج او گران نویا او هنانوی جنانه هی بلام قرصیک هی با آوانش لبروی سوسخانش آماده با وقت اسه هنی که منالی آمپیا، یعنی اما با کمالگاهی زیادی، یعنی نه تنها بلین با کمالگاهی زیادی، با هر کسی کتر به هر کمالگاهی کتر به تا است قرص تو مناله که ده بلا داعشی و بهینی تو بخیوی بکی تو. بویا اگر هنگ لو جنانج نویرن بگرن و بوزیدی خویان لا لو ترسی آیا که اوان منالیان هی لا داعشی کان یعنی اوان بزور او جنانه بزور خراونت سر دینی اسلام که امش بزور و ظلمه که چند سال اوان لجردسی اوانه بلام زورشان لگرن رانه و با بریک پاره دیاره درونی اوان زور زور هیلاکا اما قسمان لگلا کردن ناراحتی یک بخوان و دیار بود تنان زور کرد گشت نه او حالتش که دلیان پر بو اگریان لبروی تو نتیجه کی آوان بینی یعنی او قرصی و او ظلمی دست آوان کرد آسان نیا مروف بتوانه به آسانی اوشت باس بکد بلام لشانگالا تنها رخ راو هیا زور زور کار بو اوه اکرد که او جنانی اگر رین رینو لروی درونی و کاریان لسر اکره که هیزو ایراده اک بگرد و بو او جنبو خوی او منالانی که پیانو این هنو دوباره پرورده این اکنو با پرورده که کوملگهی با پرورده که لعاست اوه ها به اوان بتوانن بچنو ناو جیان و خلقه کهیشی را اهین ری باوی که راست کارساته کو قتل و عامه کو هرشه که کراوه تا سریان پیویسته که اوان
جنەکانی خۆیان قبول کەن و ئێمە چەنها لە ڕاگەیانەکانە ئەومان بینی کە ئەوان بە خێزانەکەیان شاد ئەبوونەوە و بەڵام خێزان هەیە 28 کەسی براوە. لەم ڕۆژانەیە چوینە کەمپی ئاشتی لە ئاربەت هینی ئاوارەکانی شنگالە. دایکێک قسەی بۆ کردین ئێوەت لەو کاتەیە ئێمە ڕامان کردووە لە یەکێک دا سەیتەرەکانە داعش هاتۆتە ڕێمان 28 کەسی لە ئایلەکەم بردووە. یعنی لە ئامۆزایە کچە خزمەکانی هەموو 28 کەسیان بردووە. لەوانەی کە ئەگەڕێنەوانێت تەنها چەند کەسێکی دیاریکراویان ئەگەڕێتەوە، ئەو یەکێک لە کچەکانی تیا بوو، کچەکەی گەڕاوەتەوە، بەڵام چارەنووسی 27 کەسەکەی تری نادیارە. هانی هەتا ئێستاش ئەوان لە سۆراغی کەسەکانی خۆیانان، بەڵام بەردەوام هەوڵی گەڕانەوەیان ئەدرێەوە. ئاسەنگیش هەیە لەبەرەوەی پێویستی بە ڕێککەوتن هەیە، ئەو ڕێککەوتنە ناتوانێت لەگەڵ داعش هەنێکیان پێک بهێنرێ. پێویستی بە پارە هەیە کە پێویستەکە بۆی دابین بکرێت. ئێوە قسەتان چییە بەڕاستی ئەگەر کورت ئاماژەی پێبن، قسەتان چییە بۆ کۆمەلگا، بۆ ڕێکخراوەکان، بۆ ئەوی کە بتوانن یارمەتی دەربن بۆ ژنانی کە جارێکی دیکە بەڕاستی لە ڕووی ژیانیەوە، لە ڕووی دەروونیەوە خۆیان بنیاد بنێنەوە. قسەتان چییە بۆ کۆمەلگا کە ئەو ژنانەی کە لە ئێستادایەوە بە ئاماژەتان بەوەی، ئەو ژنانەی کە بە دیلگیران بڵێن دەستدرێژی کرایەتە سەریان، هەروەها مناڵیان بووە بۆ ئەوەی کە بگەڕێنەوە دیسان ناو خێزانەکانە، پێویستە چۆن هەڵسوکەوتێک لەگەڵیان بگرێت؟ هەم پێویستە هۆشیارێکی زۆر زۆر بدرێت بە کۆمەلگا کە با قبولی ئەوە بکەن. ڕاستە کارەساتە هاتووە، بەڵام پێویستە کا قبولی ئەو کارەساتە بکەن و ژنەکانی خۆیان نەهێڵن لە دەستی داعش بمێنێتەوە. لەبەرەوەی هەتا ئەوان بمێننەوە، دیارە توندوتیژیەکان، دیارە قورسییەکان بۆ سەر ئەو ژنانە زۆرتر ئەبێ. پێویستە کا ئەو هۆشیارە بدرێتە کۆمەلگا کە با ئەوانیش بێنەوە دەست بکەنەوە بە ژیانکردن، بە پێی کۆمەلگا ڕێک بخرێنەوە و لە ڕووی دەروونیەوە پەرە بە توانەکانیان بدرێت، پەرە بە ئیرادەیان بدرێت کە بتوانن ڕوبەڕووی کۆمەلگا ببنەوە. بە چاوێکی کەم سەیری ئەوان نەکرێت، چونکە لە دەست خۆیانان نەبووە. و ئەکرێ ئێمە شنگالیش بکەین بە نمونەیەک، نەک تەنها شنگال، ئێمە ڕۆژئاوای کوردستانیشمان لە بەرچاو بوو، بەڵام ئەو کارەساتی بەسەر شنگالە هاو زۆر گەورە بوو. ئەکرێ ئەوە بکەین بە نمونەیەک کە لە شار و شارۆچکەکانی ترە، لە ناوچەکانی تری کوردستانە بەردەوام داگیرکاری هەیە، بەردەوام هێرشی لە هەموو ڕوویەکەوە هێرش هەیە. پێویستەکە هۆشیارێکی ئەو نەهەبێت کە باجارێکی تر ئەو کارەساتە بەو گەورەیە ڕوونەداتەوە، ئێمە بتوانین لە هەر گۆڕانکاریێکە، لە هەر هێرشێکە ئاکرێ ئێمە بەرپەرچیان بدەینەوە. من ئاماژە بۆش بکەم کۆمەلگای یەزیدی ئێمە بە تایبەت بڵێین زۆر زۆر گۆڕانی بەسەرە هاتووە لە چاو ئەو کۆمەلگەیی کە لە پێش هێرشەکەیە هەبووە، لە ئەو کۆمەلگەیی کە لە دوای هێرشەکەیە هەیە، جیاوازێکی زۆر زۆری هەیە. تەنانەت ئەو گۆڕستانی مردووان، من ئەوە بڵێم گۆڕستانی مردووان ئەچوینە جێگەیەکەوە، تەنها کۆمەڵێک بە دەستوری یەزیدی، کۆمەڵێک کەس کە مردوون نەژراون لە لایەکی ترەوە هینی موسڵمانەکان جیاواز بوو. بەڵام ئێمە بینین ئەو کەسانی کە هاتن بۆ ئازادکردنەوەی شنگال گیانی خۆیان فیدا کرد لە هەر چوارپارچەی کوردستانە و بێ جیاوازی لە ڕەگەز و دین و ئەوان شنگالیان ڕزگار کردەوە. ئێستا لە ناو شنگالە گۆڕستانێکی شەهیدان هەیە کە شەهیدانی هەر چوارپارچەی کوردستان بە دینە جیاوازەکانەوە هەیە. ئەمە گۆڕستانێکە کە بە هەموو پێکهاتەکان تیایە شەهیدان تیا نەژراون، لە بەرامبەریشە گۆڕستانێک هەیە کە یەزیدیەکان و موسڵمانەکانە. بەڵام ئێستا کۆمەڵگەی شنگال پێکەوەژیانێکی کە هەیە، ئازادێکی کە هەیە، ئیرادەیەکی ژن کە هەیە لە ناو شنگالە ئاواکرا و ئەوان ژیانی خۆیان لەسەر ئەو ئەساسە بەردەوامەکەن. زۆر سپاس دەکەین. سپاس بۆ بەڕێز سۆز عەبدولقادر، سەرۆکی ڕێکخراوی مۆر، بۆ بڵاوکردنەوەی فکری ناتوندوتیژی. سپاس دەکەین کە ئامادە بوون لەگەڵمان. هەروەها تەوار عادل ڕۆژنامەنووس بە ڕێزیشتان سپاس دەکەین کە ئامادە بوون لەگەڵمانە. ئازیزان و خۆشەویستان، لێرەدا گەیشتینە کۆتایی بەرنامەکەمان، هەتا بێ گەشتنەوەیەکی دیکە هەر شاد و سەرکەوتوو بن.